خۆشەویستەکانم هەندێک کەس وا ئەزانێ ئەگەر کەسێکی لێ کوژرا و ئەم تۆڵە نەسێنێتەوە ئەزانێ ئەوە زەلیلیە، بەڵام نازانێ ئەوە ئەو عیزەتەیە کە خوا بە ئینسانی بەخشیوە کە ئینسان بتوانێت خۆی بگرێ و شتێ نەکانە شەرعی بێ بیداتە دەستی شەریعەتی خوا. زانم خوا چۆن ئەفەرمێ ئەم ئیش بکا و کار بکە، ئەوە شەریعەتە بەڕاستی، ئەوە عیزەتە. عیزەت ئەوەیە تۆ لەسەر شەریعەتی خوا بی، نەک لادەی لە شەریعەتی خوا. بۆ عیلاجکردنی ئەمە پێویستە ئینسان بە جوانی لە شەریعەت تێ بگا و بزانێ حکمی قەتڵ چەند گەورەیە. ئەمە عیلاجە بۆ ئەوەی خەڵک تووشی ئەو تاوانە گەورەیە نەیە. ئەمجا خۆشەویستەکانم پێویستە ئینسان لە هەر حاڵەتێکە هەر شتێکی لێ قەوما بگەڕێتەوە بۆ لای محکەمە، با حکم محکەمە بیدا، نەک ئارەزووی کەسەکان، نەک سۆزی کەسەکان. زۆر گرنگە قەت تۆڵە سەندنەوەی شخصی و کەسی بەکار نێرین، قەت بگەڕێرەوە هەر شتێکەیە بڕۆ بۆ محکەمە چارەسەریەکە، محکەمە کێشەکە ئەبڕێتەوە. ئەگەر بڵێ آخر تاخیرەکە، ئەگەر بڵێ لەوانەیە حکمی شەرع جێبەجێ نەکا، ئەو ئەتر تاوان لەسەر ئەوانە، تاوان لەسەر ئەوانە. تۆ ئەو کاتەش ئیجراعاتی تر تێ بیکەی، بەڵام تووشی غەڵەتی گەورە نایی. سێم، ئەگەر ئینسان لە حاڵەتێکە یعنی خوای گەورە ئەگەر ئەمەی پێدا و تو توانیت ئەو ئاەتەی خوا تەطبیقی فمن عفا وأصلح فأجره على الله، ئەگەر عفوت کرد ئەوە هەر گەورەترین شتە. گەورەترین شت ئەوەیە کەوا ئینسان لێبوردە بێ و عفو بکا و جاری وایە کەسێک لە حاڵەتی تووڕێیا غەڵەتێکە کات تو عفوی بکەی لەبەر خاتری خوا. و طبعا عفوەکە ئەوە نییە کە تۆ پارە وەرنەگری، عفوەکە ئەوەیە پارە وەربگری، یعنی نەیکوژیتەوە پارە وەربگری، ئەوە عفوە. ئەوە عفوە ئەگەر تۆ بیکەی لای خوای تعالی زۆر زۆر گەورەیە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ما زاد الله عبدا بعفو الا عزا. هەر کەسێک توانای هەبێ بتوانێت تۆڵەی خۆی بکاتەوە، عفو بوو لێبوردەی هەبێ، والله تەنها خوا عزەتی پێ ئەبەخشێ، قەت زەلیلی نییە، ئەوە قەت دوور لە ڕووی جەنابتان خوێڕێتی نییە، بالعکس ئازایەتیە. ئەمجا زۆریش گرنگە ئینسان کاتێ مناڵک ئەو پیاوانەی کە ڕیش سپین، ئەو پیاوانەی کە عاقڵن دنیایان دیە، لە حاڵەتێکە لێت قەومیا ئاگات لە دەم خۆت بێ. مناڵەکانت هەن نەدەی لەسەر تۆڵە سەندنەوە، هەر حاڵەتێکە. ئیستا جاری وایە دراوسەیەک لەگەڵ دراوسەیەکە شەڕەکە، یعنی مناڵێک لەگەڵ مناڵەکەی دراوسەکانە شەڕێکەکە، باوکەکەی لەو دیمۆ تووڕە ئەوێ لە مناڵەکانی هەی خوێڕێکان، هەی نازانم چی، ئەگەر ئازاب وایان حەقی خۆتان تانەسەن، ئەگەر ئازاب وایان دەستی خۆتان تانەوەشان. هەر ئەوەیە وا مناڵەکان ئاگرەدا و بەیانی تاوانی گەورە ئەکەن. بۆیە باوکان و دایکان زۆر زۆر گرنگە ئاگایان لە خۆیان بێ، هەروەها پیا و معقولان و ڕێیس عەشرەتەکان و مامۆسایانی ئاینیش ئەبێ ڕۆڵی خۆیان ببینن لە بینی خەڵکیان، نەیەڵن کێشەکان گەورە ببێتەوە. چی فەزڵێکی گەورەیە ئەگەر تو بوویتە سەبەب بۆی خوێن لە ناو مسلمانانە نەڕێژێ.